حکومەتی فینلاندا ژن بە ڕێوەی دەبات و سەرۆکەکەیشی بچووکترینە لە جیهاندا. لەسەر ئاستی سیاسی فینلاند ناوی لە مێژوودا تۆمارکرا. دوای ئەوەی هەر پێنج پارتە سەرەکیەکەی کە سەرکردەکانی ژنن ڕێکەوتن لەسەر پێشهێنانی حکومەتێکی هاوپەیمانی. ئەوەش کە بووە سەرۆکی حکومەتەکە سانا مارینا، کە تەمەنی 34 ساڵ و لە ئێستادا لەسەر جەم سەرۆکەکانی جیهان بچووکترە. سێم ژنیشە پۆستی سەرۆکوەزیرانی لە فینلاند پێبسپێردرێت. جگەلەوە سەرۆکی چوار لە پارتە سەرەکیەکان ژن و تەمەنیان لە خوار 35 ساڵەوە. سانا دەڵێت هیچ کاتێک بیری لە تەمەن و ڕەگەزی کە ژنە نەکردوێتەوە، بەڵکو هەمیشە بیری لەو هۆکارانە کردوێتەوە کە بردیە بواری سیاسەت. سانا مارین، کە پێشتر وەزیری گواستنە و ئەندامی پەرلەمان بووە، ساڵی 2012 چۆتە ناو سیاسەتەوە، کاتێک بووە ئەندامی ئەنجومەنی شارەوانی شارەکەی، کە ئەو کات تەمەنی 27 ساڵ بووە. دواتر و لە ساڵی 2015دا لەسەر لیستی پارتی سۆسیال دیموکرات بۆتە ئەندامی پەرلەمانی ئەو وڵاتە، ماوەیەکیش وەزیری گواستنەوە بووە. وەرگرتنی ئەو پۆستەی دوای هەفتەیەک دێت لە خۆپیشاندانەکانی فەرمانبەرانی پۆستە دژ بە حکومەت، کە بەهۆیەوە ئانتی ڕین لە پۆستی سەرۆکوەزیران دەستی لە کار کێشایەوە. لەبری ئەویش پارتی سۆسیال دیموکرات سانا مارینی بۆ ئەو پۆستە هەڵبژارد. گۆڕینی حکومەت لە فینلاند لە کاتێکدایە ئەو وڵاتە سەرۆکی خولی ئێستا یەکێتی ئەوروپایە. ڕۆڵی گرنگیش لە هەوڵەکانی دانانی بودجێ گشتی بۆ یەکێتیەکە دەگێڕێت. سانا دەڵێت کاری گرنگ لەبەردەم حکومەتەکەیدایە بیکات تا جارێکی تر لەگەڵ پارتە باشداربووەکان متمانەی هاوڵاتیانی وڵاتەکەی بەدەست بهێنێتەوە. XYZ با سپۆنسەری ئاسیا سێڵ.